پێنج پیاوچاک هەبوون کە وەد و سواع و یەغوث و یەعوق و نەسر. ئەمانە ئەم پێنج پیاوچاکە خوای پەروەردگار لە سوورەتی نوح بۆمان باسەکە. ئەم پێنج پیاوچاکە هەمویان ساڵح بوون، خواپەرست بوون، عابد بوون، لەسەر دینی تەوحید بوون، لەناو خەڵکشا ناو بانگیان هەبوو، مەشهور بوون. کاتێک ئەم پیاوچاکانە وەفاتیان کرد یەکە بە یەکە، نەمان بۆشاییەک و درزێک لەناو دڵ و دەرونی خەڵک پەیدا بوو، خەڵکەکە خۆشیان نەویست. و عادەتی خەڵکە ژوایە لە هەموو سەدەیەکە هەر کەسێ ساڵح و پیاوچاک بێت، ڕوو لەخوا بێ خەڵک خۆشەوێت. ئەم پێنج پیاوچاکە عابد بوون، خواپەرست بوون. کاتێک وەفاتیان کرد، بۆشاییەک لەناو دڵی خەڵک دروست بوو، شەیطان هات دەرگایەکی کردەوە لەوێ، وتی ئەمانە هەمویان پیاوچاکن، وەسوەسەی بۆیان دروست کرد. فأوحى الشيطان إليهم، وحی بۆ لایەن نارد، وتی ئەن انصبوا إلى مجالسهم انصابا یان ئەنصابا. شەیطان وتی وەسوەسەی بۆیان هاور، وتی وەرن ئەمانە هەمویان پیاوچاکن، بۆ ئەوەی لە بیرتان نەچێتەوە عیبادەتیان، خواپەرستیان لە کۆ دائنشتن، مەجالسیان لە کۆ بوو، خواپەرستیان لە کۆ بوو، بڕۆن لەوێ وێنەیان بۆ بکێشن، تەسویریان بکەن، پەیکەریان بۆ دروستکەن و دایمە لە پێش چاوتان بێ، بەڵام عیبادەتی مەکەن. شەیطان هەنگاو هەنگاو بۆ دێ، هێواش هێواش بۆ دێ. بۆیە خوای تەعالا وریامانەکاتەوە، دەفەرمێ لا تتبعوا خطوات الشەیطان. ئەگەر بێت و شوێن هەنگاوەکانی شەیطان بکەوی، لە خشتەتە بە، بە هیلاکتە بە، سەرەتا نەیت وەرنم بتانە بپەرستن، نا بە شێوازێتر هات. وتی ئەمانە هەمویان پیاوچاکن، بۆ ئەوەی ئێوەش ئەوانە بکەن بە قودوەی خۆتان، مامۆستای خۆتان، بۆ ئەوەی لە بیری نەکەن بڕۆن بت و پەیکەرەکان دروستکەن، با لە پێش چاوتان بێت، لە مەجلیسەکانتان، لە دانیشگاکانتان، لە مەعبەدەکانتان، لە مزگەوتەکانتان دروستیکەن، با لە بیرتان نەچێتەوە. ئەمە خاڵێکی تر، وتی ئەوجا بچنە سەر قەبرەکەی، لەوێ داوای لێ مەکەن، بەس بمێننەوە لەوێ، عکوف واتە مانەوە. هەروەکو چۆن ئەمڕۆ خەڵکێکەیە لێرەوە شەد و ڕیحالەکە بۆ لای شێخ عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای گەورەی لێ بێت، خۆیە پێچێتەوە و بە چەند شەو نایێتەوە. بۆچی واکەی؟ ئەچێ لەوێ ئەمێنێتەوە. لە کاتێک ئەمە دینی بتپەرستیە، دەبێ شەد و ڕیحالمان بۆ خوا بێ، نەک بۆ لای قەبرێک بێ، بۆ لای جەنازەیەک بێ، بۆ لای مردوویەک بێ، بۆ لای پیاوچاکێک بێت. کاتێک ئەو جیلە چەند ساڵێک ئاوها بەردەوام بوون، ئەوجا پێیانی وت وەسەموهم بئەسمائیهم، و ناوی ئەو پێنج پیاوچاکەی لێ بنن بتەکان، وەد و سواع و یەغوث و یەعوق و نەسر. وقد أضلوا كثيرا، خوای تەعالا فەرمێ خەڵکێکی زۆریان گومڕا کرد، لە خشتەیان برد، لە ڕێگای ڕاست دەریانی کرد. ئەمڕۆژ ناوەکانی ئێمە ئەو قەبرانەی کەوە ئەپەرسترێت جگە لەخوا، ئەو شەخص پەرستی کەوە ئەمڕۆ لە کۆمەڵگای ئێمە بڵاوە، إن هي إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان. أو ناوانە خۆمان ناومان ناوە، ئەمە غەوسی گەیلانیە، ئەمە دەسوقیە، ئەمە بەدەویە، ئەوە ڕیفاعیە، ئەوە ئیمام هەوایە، ئەوە کاک ئەحمەدی شێخە. ئەم ناوانە خوای تەعالا فەرمێ من لە قورئانە باسم نەکردو ئێوە بچن داوا لەوانە بکەن، حەیوان بۆ ئەوانە سەر بڕن، پشت بەوانە ببەستن، هاواریان بکەنێ. نا، ئەمانە ئێوە خۆتان ناوتان ناوە، ئێوە خۆتان بەرنامەتان داڕشتەوە کردوتانە بە شەریعەت و یاسا، بەڵام من باسم نەکردووە و ڕازیش نیم بەوە. ولا يرضى لعباده الكفر. ئەمە لە ناو کۆمەڵگای ئێمە هەیە، خۆمان ناومان ناو و بەناوەی چی؟ بەناوەی پیاوچاکی و شەفاعەت و تکامان بۆکەن. لە کاتێکە ئەمە کوفرە، ئەمە شرکە، ئینسان لە بازنەی ئیسلام دەرەکاتە دەرەوە.